دوای شکستەکەی پاری سن ژێرمان بەرامبەر نیس لە جامی فەرەنسا لە هۆڵی ڕۆژنامەوانی یاریگای باخچەی شاهزادەکان لە چاوەڕوانی ڕاهێنەری هەردوو یانەدا بووین. سەرەتا ماوریسیۆ پۆچێتینۆی ڕاهێنەری پاری سن ژێرمان وەڵامی پرسیاری ڕۆژنامەنووسانی دایەوە و نیگەرانیەک لە ڕوخساریدا دەبینرا. لە وەڵامی پرسیاری ڕۆژنامەنووسان ڕاهێنەرەکەی پاریس وتی لەو کۆنفرانسا ڕۆژنامەنووسیدا کە پەیامنێری دەستگای میدیایی کورسادا ئامادەی بوو ببورن، دوابەدوای کۆنفرانسا ڕۆژنامەنووسیەکەی ماوریسیۆ پۆچێتینۆ کۆنفرانسێکی ڕۆژنامەوانی بۆ گاتی ڕاهێنەری نیس ڕێکخرا. لەو کۆنفرانسا ڕۆژنامەنووسیدا کە پەیامنێری دەستگای میدیایی کورسادا ئامادەی بوو ڕاهێنەری پرسیارمان ئاراستەی ڕاهێنەری نیس کرد. بە درێژایی یاریەکە ئاستێکی بەرسان پێشکەش کرد و بە شێوازی هێرشبردن یاریتان کرد. دوای ئەمەنجامە باشتن بەرامبەر پاریس، ئایا دەتوانین بڵێین نیس پاڵێوراوە بۆ بەدەستهێنانی پاڵەوانێتیەکە بۆ بەدەستهێنانی نازناوەکە؟ لە وەڵامدا ڕاهێنەرەکەی نیس وتی بەم ئەنجامە نیست لە قۆناغی پێش کۆتایی بەرامبەر مارسیلیا یاری دەکات. دوای ختامی زۆر سوپاس.